شێتی کردوم خوانێ تاوانی منە چاوانت شێتی کردوم خوانێ تاوانی منە ختووکەی هەسم دەدەن بۆ شعر دەم دەندنە بە گوڵزاری ئەوینت باڵی شعرم گوڵسنە شعرم نەگە بە جوانیت تەشبیهی دەریا و زنە ئای لە بەحری چاوانت چەندە من دەبێ بنە شێشی شعرمە و چاوانە سەراوسنە بە برژانگید و ئەبرۆت زەرگ و دڵم کونکونە زەرگ و دڵمت پێکەمە هانیە سەرم بیسنە خەزە چاوت لە ڕوحم جەلادە هەم شەرمنە ئەی بە قسەی باوانت نەکەی بۆ شیربایی نەوسنە بە قسەی باوانت نەکەی بۆ مارەی نەوسنە مارەت دەکا لەو کابرای سەر و ڕیشی چەڵکنە بزگت دڵگیرە کاتێ ڕایدەوە شێنی شنە کوڵمەت بۆ تەڕەماچ و گەردنت بۆ مشتنە شۆخی سەربەست و ئازای ورد هۆی سەرکەوتنە خوددا بۆ خۆی دەفەرمێ سالاری بەهەشت ژنە